پارتی و یەکێتی ئەم هەرێمە پارتی و یەکێتی دروستیان کردووە. ڕەوانشاد جەنابی مام جەلال و کاک مەسعود بارزانی دروستیان کردووە. هاتوون لە جۆرێکەوە لە شەڕێکەوە خەڵک دەستی لە ملی یەکترا بۆ عێراق لێرە بۆ دامەزراوەی عێراق لێرە بۆ پارتی و یەکێتی دروستی کردووە. هێناوێتی ئەم دۆخە. پارتی و یەکێتی خۆیان ئەدات و ئامادە مەبن هیچ حیزبێک چاوەڕێی ئەوە نەکا پارتی و یەکێتی دەست لە هەرێم بەربن. پارتی دەست لە هەولێر بەرا و یەکێتی دەست لە سلێمانی بەرا. ئەزانی بۆ؟ پارتی و یەکێتی خۆیان سازیان کردووە. ئەگەر ئێستا بەیانی پارتی و یەکێتی جێی بێڵن دانیشن هیچ حیزبێ ناتوانێ ئەو مەسئولیەتە وەرگرێ. بۆ کاتێ دێتە سەر سەرکەوتن و کاتێ شتێکی باش نا نا تۆزێک دێتە سەر شتێکی باش بۆ هەر هەمووی شەریکە. بۆ دێتە کاتە سەر شتێک گەر دەستی بەنێ وەکو پڕۆژەیەکی باشتر نیە هەر هەمووی ئەڵێن کاتێکی گونجاو نیە. دەکەواتە پێمان بڵێن تا چەند ساڵی کە ئاوا دانیشین کاتەکە گونجاو نیە. یەکێک با حەلێکتان پێ بێ ئێوە با یەکێک لایەنێکی کە بێ بە پرۆژەیەکی باشترەوە. ئەڵێ ئێوە دەنگتان نەهێنا. وەڵاهی من پێم وایە قسەیەکی دەستوریم کردووە، دەستور زمانی مافی هەموو هاوڵاتیان وەکو یەکەکە. من تەبعەن قسەکەم پرسیارکەر کاک شاڵاو بووە، ئەگەرنا قسەکەم بۆ عامی مەسئولین یەکێتی و پارتیە. تەبعەن دەستور لە سەرووی عەقڵێتی شۆڕشگێڕیەوەیە. ئەگەر دەستورە نووسنۆ و هەرەڵێن خەڵکینە ئێمە مشتمان بۆ کردن، ئێمە ئازادیمان بۆ هێنان، ئێمە مەمان بۆ کردن، کورە ئێمە نەبین هەوا هەوا ناهەڵنامژن، ئێمە نەبین واتان لێ دێ واتان لێ دێ. تەبعەن من لە کوێ ئینساف بووبێ وتومە ئێمە ڕووین هەر وڵاتێ باسی ئەمنیەتی کوردستانەکەین. بەڵێ دوو دام و دەزگای ئەمنی هەیە، بەڵام دوو پێشمەرگە هەیە، بەڵام ئەمنیەتێکە لە هەموو شوێنێ شانازی پێوەکەین. خەڵکیش ئەوەندەی گوێی لە من گرتبێ زانێ لە کوێ ئینساف بێ لەوێ بم. من کە قسە ئەکەم بەشی خۆم وەکو مسوڵمانێ دوعای زۆر ئەکەم خوایە چی باشە بۆ ئەم ملەتە ئەو بخە سەر زارم. لەبەرئەوە کە قسە ئەکەم کەسم لەبەر چاو نییە. و لە غەیری خوا لە کەسیش ناترسم، بەڵام یەکێتی و پارتی ئەگەر هەر بە عەقڵێتی شاخ دەیانەوێ منەتمان بەسەرا بکەن، ئەوەیش کە هەیە بە نەختێ شتی چاکیشە بێ هەر پێمان بفرۆشنەوە، ئەی خوشکی خۆم ئەم وڵاتە کێ خراپی کرد؟ ئەی ئەم وڵاتە ئیدارەی ئێوە و یەکێتی و ئەوە تەبعەن بە ڕێژەی خۆی ئێوە نین ئەو هەموو گەنج و لاوە سەر خۆی هەڵەگرێ؟ ئەوە ئێمەین. ئێوە چاک بن ئێمە بەیانی کۆمەڵ هەڵەوەشێینەوە، وەرن ئێوە چاک بن، وەرن هەرێمێکی دەستوری دروست کەن، وەرن هەواڵی بە پەلەی ئەم ملەتە هەموو ڕۆژێ هە معاش هات و معاش بڕا و معاش، ئەوە هەواڵی بە پەلەیە؟ بڕۆ وڵاتانی تر، بڕۆ گاڵتەمان بە عەرەب ئەکرد، عەرەبی خەلیج ئەمانوت پێ پەتین، بڕۆ بزانە چیان دروست کردووە، پارەش ئەخۆن، ئێ بخۆ، ئێ بەشی ملەتەکەیش بدە. ئەم بەشی خۆیشی ئەخوا بەشی ملەتیش ئەدا. پارەی نەوت لە ئیمارات تا ساڵی 18 تا مناڵ ئەگاتە 18 بۆی دانرێ 18 بانگیەکەن ئەڵێن وەرە ئا ت نازانم 200 دەفتەرە 5 ملیۆن دۆلارە چەنێکە. ئەم ملەتە یەکێتی و پارتی لەم ملەتە باشترتان دەست ناکەوێ. وەڵای ملەتێکی ڕێکوپێکە بە کەم ڕازیە ئێوە کەمەکەیشی پێ ڕەوا نابینن. بە حوڕیەتێکی کەم ڕازیە، بە نانێکی کەم ڕازیە. کورە چی چی هرێمە ئێمە ئەتەکێتی سیاسیمان ڕێ نادا خوشکی خۆم ئەگەر نا زۆر شتە زانین. ئێمە لەگەڵ ئەو مەسولانەی ئێوە تێکەڵین و ئەیان بینین و شتیشە زانین و ئێمە هەندێ جار ئەتەکێت ڕێمان لێ ڕێمان لێ ئەگرێ. من ئەتەکێتی شەرعی و علمێکی قانونی بەسیت کە خوێندومە ڕێم لێ ئەگرێ هەندێ شت بڵێم و هەندێ شت ئەوە کەم و تەبعەن ئەشزانم بۆ ئاگەداری زۆر شتیش ئەوترێ بنەمای نییە زوڵم لە خەڵک ئەکرێ خەڵک ناو خراپ ئەکرێ تەشهیر بە مەسئولین ئەکرێ ئەوانەیش ئەزانم بەس هەموو ئەوانەیش ئەیزانم یەکێتی و پارتی لەو مەسئولیەتە دەرناکا کە ئەم ملەتە ئێستا تێی کەوتووە ئێ من تێناوە باسی دەستورەکەی ئێ من ڕێیم وایە ئەوەی لە شەرع و لە قانون خوێندومە ئەم زەمینە زەمینەی ساز نییە بۆ ئەوەی پێم وتوێ ئەڵێم دەستورە نووسن و بینووسنەوە. مللەتیش زۆرینەن، زۆرینەن، بابم ئەم زۆرینەی ئێوە خۆ دیارە تەزویر ئەکەن. یانی تەزویر ئەکەن. کورە کاکە هەیە دوو ڕۆژ لە پارتی عازە چی بۆ لای ئەڵێ بەڵێ هەروەڵا تەزویر کراوە. دوو ڕۆژ لە یەکێتی عازە خۆی ئەڵێ بەڵێ تەزویر کراوە. تەزویر ئەکەن ئەگەر نا دەنگی حەقیقی ئەوەیە وەرن هەڵبژاردنێکی پاک و بێگەرد بکەن. وەڵاهی من ملکەچم ئەو کاتە بۆ زۆرینەی پەرلەمانی ئەمن حەوت کورسیم هەیە لەو لەو لەو. لەو پرۆسە پڕتەزویرەی چاو سوورکردنەوە بۆ کەسەوێرێ کەسەوێر تەبان ئەویش بە نسبەیە وانە هەندێ ناوچەیە مغلقە لە کوردستان تا ئێستا مغلقە یەک تاکە حزب دەبێ هەموو دەنگەکانی تیا بێنێ. خۆ هەیە ئەوە حەقیقەت و واقعێکە. لەبەرئەوە من قسەی من کە ئەیکەم بێ ئینساف نیم، یەکێتی و پارتی شۆڕشیان کردووە، خەباتیان کردووە، قوربانیان داوە، دەربەدەر بوون مەسولەکان، لە شاخ بوون، هەموویان ئەوە هەموو وازانم. بەس کە ئیستا هاتوونەتەوە دەی لە شار ڕێک و پێک حوکم کەن. کورسی با هەر بۆ ئێوە بێ پیرۆزتان بێ جوان لەسەری دانشن عادل بر چیمان لێتانەوێ دا خوشکی خۆم چیمان لێوەوێ ڕێمان لێگرتوون ئەو چەکەکەیش بوو هەو چەکدار بووین وەکو ئێوە دامان ناو ئێمە هاتین وتمان ئەیکەن یەک هێزی پێشمەرگە هەر ئێمە بێچەک بووین و هەموو ما هەموو چەکی خۆی ماوەتەوە و بە شانیەوەتی و ئەم وڵاتە وەزعێکتان دروست بووە چەک و هێز و پارەت نەبێ حسابت بۆ ناکرێ. بۆیەشە بۆ یەک ملکەچ نابن، بۆیە دارایی ناکەنە یەک، متمانەتان بە یەک نییە، متمانەتان نییە، ئەزانن ئەگەر هێز و چەکتان لێ ببێتەوە ئەو کات دەچن و حەجمی خۆتان، ئەوەتانیش قبوڵ نییە، لەبەرئەوە یەکێکی وەک ئێمەش ڕەخنەیەکی بەسیتتان لێ ئەگرێ، ئیتر هەڵەچن و بێتاقەتە بوون و ئینمان پێ بن. بەخوا وەڵای من کە قسە ئەکەم ئێستا خوا عالمە، من بە تەمای یانی هیچ ئینێک نیم و چاویش لەو نییە کۆمەڵ ببێتە کورەوە بووتە جا ئەوەیش ئەزانم بۆ ئاگەداری وا 55 کورسیمان هێنا تا چەک و پارە لا یەکێتی و پارتی بێ ئەوە سەر ناگرێ کە زۆرینەی پەرلەمانیش بێنی ئەوە ئەوە ئینە چکە حکوم ئێستا برادەرانە لەگەڵ ئێمە یەک ئۆپۆزسیۆن لە چیان لە حکومەتان خۆ لە حوکما نین لە حکومەتان بەشی خۆیان پشکی خۆیان بەرەکەوێ کە لە حکومەتان تووشی ئیحراجی ئەویش دەبن تەبان هیچیان پێ ناکرێ هیچیان پێ چاک نابێ هەر ئیحراجی و یعنی ناڕەحەتەکەیان بۆ ئەمێنێتەوە لەبەرەوە ڕەخنەی تۆش لەسەر سەرم هەڵبژاردنی چاک بکەن پاک بکەن بە حەجمی خۆم ڕازیم بەڵام لە هەڵبژاردنێکی تەزویرە حەقمە بڵێم حوتەکە حەقی خۆم نییە تۆ گەرەتەوێ ڕاست دەرکەوێ من سێ حەقمە ئەی هەڵبژاردنی پاک و بێگەرد بکە تەزویر مەکە چاو لە خەڵتور سوور مەکەرەوە دەستوریش ئەیڵێمەوە بۆ هەموو ئامادەبووان ئەگەر هەرێمێکی دەستوریمانەوێ ئەو مامۆستایانی دوای ئێمە لە خزمەتیانە بووین تەلەبەیان بووین ئەوانیش دوور لە شتی تر قسەی خۆیان بکەن ئایا هەرێم بتەوێت دەستور بێ ئەم زەمینەی کوردستان قایلە بۆی دەستور ببێ، بەڵام ئەرەوەڵا بۆ ئەوەی شتێکی سوەری بێ و وەکو دەستورەکانی پێشووی عێراق و وەکو ئەوەی کە سەدام 95 ی دەنگەکان و دەستورەکەی ناچەنی دەنگەکانی هێنا ئەوە تەبەن بیلا تەژین یانی دوو مەبەستم ئەوە نییە ئەمە بشوبهێنم بە سەدام، سەدام نا وڵاتانی تری ئەم ناوجەی ڕۆژهەڵاتە کە هەموو شتێ بەڕێ ئەکەن بە تەزویر و بە زۆرینە و بە دەسەڵاتی ڕەهای خۆیان. ئەوە ئەو کاتە قەیچەکا و دەستورە بەڕێ بکەم لەوێ کۆمەڵیش ئەو کات ڕێی خۆی ئەڵێ خۆ من پێنج خاڵەکەم و لەوێ کۆمەڵیش دە 12 خاڵی خۆی بۆ ئەوە بڵێ بەڵام هەرێمی دەستوری ئەوە من کە وتومە دەبێت شخصەنەی تیا نەمێنێ دەبێت دەسەڵاتەکان وەکو یەک بن دەبێت کاک شاڵاو قبوڵی بێ وەکو من بێ ینی من یەک وەکو هاوڵاتی وەکو یەک یعنی وەکو دوو هاوڵاتی وەکو یەک بین وەکو حزبی 20 کورسی هەیە حەقی 20 کورسی حەقی حەوت کورسیەکەی خۆم وەکو وەکو تر تر یاسا چی پێدا با بە منیشی بدا ئەمە دێتە دی ینی ئەمە نایەتە دی جا بۆ کاک شاڵاو نێتە دی بۆ وانەی سەروی کاک شاڵاو هەر نایەتە دی.